گەر ئەتەوێ گوێ لە دەنگێ بگری بۆنی گۆیژە و سەرچنار و ئەزمەڕی لێبێت گوێ لە ڕادیۆی گەڕیان بگرە بەڕێزان و خۆشەویستان ئەم کاتە و هەموو کاتێکتان باش سڵاوی خوای گەورەتان لێبێ هەڵبەت من هەموو ڕۆژانی یەکشەمە کاتژمێر 3:30 کاکبوران پێکەنینی لە سەیری تۆکەم حەقورعان بەرنامەیەکی ڕاستەو خۆم هەیە هەر جاری و هونەرمەند یاد و هونەرمەندی بەڕێز بانگەکەم و لە خزمەت یابم ئەمڕۆژ هونەرمەندی خۆشەویست هونەرمەندێکی دەنگ زوڵاڵ عوسمان جان دەنگی خۆ هەروایە با بڵێ کاکە عوسمان فایق هونەرمەندێکی گەڕەکی ئازادیە هاوڕێیەکی خۆشەویستی خۆشمە ئەمڕۆ لە خزمەتان نابین بە دەنگێکی خۆش کوڕێکی ڕۆحسووک دەنگێکی بەسۆس کاکە ڕەعیمپووری ئامۆزان بەخێر بێ ڕەعیم ڕۆڵە بابە هاوڕێکیان زۆر خۆشحاڵە کردم تۆش ئەمڕۆ دەست و چاو خۆش بەشداری و نەکرد بوو لەگەڵ مناوتم بە دەردی کابراڵێ تۆش بەسەرکەینەوە یاخوا بەخێر بێ سەر هەردوو چاو دەست و چاو خۆش بێ و کاکە هاوڕێ ئەسعەد برای هونەرمەندی ئازیز کاکە ڕەزا ئەسعەد ڕێزمان هەیە بۆ کاک ڕەزاش کاکە بورهانی خۆشەویست و دڵ ئاغا لەرجیان جار جار من و تۆ دەنگە دەنگمانە بێ و ئاشتی ژەبینەوە قەی ناکە جا زوو زوو دەماریەگرم ئەم فترەیە کاک ڕەزا پێی فێر بوو دەست و چاو خۆش بێ زۆر زۆر سپاس دەکەم کاکە ڕێبازی ئەزیز وەکو ڕۆژانی تر هەستا بە هەمووی نازانم کامیان بڵێم خۆ ماشەڵڵا هەمووی عایدی خۆتە کاگاو بەشی بەرز و بەڕێز دەست و چاوی خۆش بێ ئەویش هەر لە بەشی مۆنتێر و پەیوەندیەکان دەستی خۆش بێ هونەرمەندی ئەزیز و خۆشەویست کاک جەزای ساس ڕێزمان بۆ جەنابی هەیە ئەویش لێرە مەوجودە وەڵی کاک جەزا تۆ هەموو نەوعەکانەکەی با بڵێ چی بووە کاک ڕێباز باوکەڕەوە کاکە ئاوارەی خۆشەویست لە ئازادیەوە کاک ئاوارە گیانم کاتە باش بە قوربانی دڵە بم تۆ باشی بام ئاوارە گیان ماشەڵڵا ئەڵەمزانی شاباشە خوێنیتەوە هاوبەش و نازانم چۆ هاتی پیایە هەمووی جا چێڵەیەکی پێنجیان نایەومەتێ باشم براگیان بە قوربانم مامە ئاوارە تۆ باشی ئێوە باش ڕێزوانەیە بۆ تۆ بۆ ستافی بەرنامەکە بۆ کاکە عوسمان سپاس دەکەم مام ئاوارە گیان داوای گۆرانی بە کراسپۆلی لێکین باید خۆب لە بە کراسپۆلیشمان بۆ بڵێ لەو بەینانەیە بەکر ئاسکۆڵی بەسەر هەردوو چاوم چاوەکەی من کاکە چەلان بۆمان شێرکەن مامە ئاوارە بە هەرچی خەڵکی ئازادیە بیبینێ بە قوربانە ئێستا شێری شێکین ئینشەڵڵا لە خزمەتاوە دەست و چاو خۆش بێ سپاس دەکەم تۆ برای عەزیزی تۆ برای منی کاکە چەلان ڕێز و حورمەتم هەیە بۆ تەواوی خەڵکی ئازادی بەسا منیش هەروە ڕێز گای گەورەی بەسا عەزیەتی چێشا سپاس دەکەم زۆر زۆر سپاس بۆ کاکە ئاوارە لە ئازادیەوە ئەمڕۆ پەیوەندیەکانمان هەمووی ئازادیە دەست و چاوی کاک ئەحمەد خۆشناوەتی خۆش بێ ڕێز و حورمەتم بۆ جەنابیان هەیە شابجیان لە پەیجەکەی خۆما شێری کە بە قوربانە بن کاک ڕێباز تیکتۆکەکەم ئەڕوا تەبان دەست خۆش بێ دەستی تۆش خۆش بێ سپاس خۆشەویستانە چین لە لای گۆرانیەکوی کا عوسمان و دوای یەینە لای قسە و باس و بەسەرهات و کاکە هاوڕێی گیان مام ڕەعیم بەردەوام بن بابە هەمژێت
رقم رقاي أرينيتا وابيناقا نجتمانا لا جابي دولة وماي بقر زومي بقريانا لا جابي دولة وماي بقر زومي بقريانا جنداك راورايا جوهرمك تدريايا بصبغاواز بوندرنايا بصبغاواز بوندرنايا أرجناك توفيرنا بيا دسم لما تجيرنا بيا يار من داوا بومجرنا بيا يار من داوا بومجرنا بيا رقم رقاي أرينك وابيناقا نجتمانا لا جابم طولة وماي بقر زومي بقريانا رجان زادا اليوم ببارد بدر ديابك قرفتار من عن ما كان صاحب يارد من عن ما كان صاحب يارد بويا دايب وخنبارد وقبراني واشتيت معاه لم دايزاني جواني لا يا جواني رقم رقاي أبينك وابينك نجتماني لا جواني ولا جواني
بقر ظلمي بقرياني لا شبيبي ولا توماي بقر ظلمي بقرياني یاخوا ئەو دەمە و خۆش بێ خاتی ئەو پێغەمەرە بە خێرەیتەوە ئەشەو بیلا عوسمان مچۆکەم پیاڵێ هەشتاوەشتی عینەدینە ڕێ مامەسا عینەدین هونەرمەندی خۆشەوی جایسە شتێکش بۆ جەرمە کاک بران لەسەر کا عوسمان و مامەسا عینەدین ڕێز و حرمەتم هەیە بۆ هەردوو برای بەڕێزم کامەرانی مامە ڕەشە و مەرەی ناسکە ئەو ڕۆژە بە یەکەوە بوون چاوی هەردووکیان مازەکەمە دوو هاوڕێ ڕێزێکی بێپایانیان بۆ جەنابێ نردووە کاکە مامەسا عینەدین لێرە بوو تقریبەن مانگێک بوو لێرە بوو پەیوەندیمان هەیە باوکە ها تەواوە ئازادی ئەزانم شێمان لەگەڵە قوربانە بم ئامۆزا گیان جەنابە باشی ئێوە باشن ئەوی کاکە سۆرانم کاتەوە باش سپاس دەکەم مام سۆران گیان چاوەکانە ماجەکەم بۆ کارمەندان لە جەناب تۆتا هەمووتان زۆر زۆر سپاس دەکەم خاوەن ڕێزی مەمنونم با قوربانێ بم بۆ کاعوسمان و بۆ کاگاوڕێ و ئەو برادرە ناوی نازانم کاک سۆران خزمی منە بەڵام هاوڕێی کاعوسمان هیچ نییە لەگەڵ کاعوسمانە شتێکی خۆشاوا تۆزە بەڵایی گۆرە بڵەنچی وەڵی نازانم یادگاریمان زۆرە بەس لەم کاتە بڵێ ئەو کێڕەکە ڕۆژەکە سوپانمان برد بۆ سەرەوە گۆرانەکەمان پێ و بە زۆر تێگەیشتی باش پێ جێڕمەوە مام سۆران دەست خۆش بەس گۆران داوای حەزەکەم گۆرانی یەکی داوای ئەوەی کاڵێن نەشمینگیان چاوم نەشمینگیان بەخوا خۆشم حەزم لێتی بەسەر چاو دەستخۆشی بۆ کاگاوڕێ ئەو برادرە و دەستخۆشی بۆ خۆت و کاک عوسمانیش دەستێ ماجەکەم ڕێز و حرمەتمان هەیە بۆ جەنابت و بۆ هەموو تەواوی خەڵکی ئازادی کاکامەرانی مامە ڕەشەوەڵا باسمان کرد تەلەفۆنی کرد کاکامەرانم کاتە باش ئەم کاتتان باش کاک جەناب سڵاو لە جەناب ئێوە باشن دەستخۆشی بەرنامەکەتان لە یەکەم زۆر سپاس زۆر زۆر سپاس دەکەم تۆ عەزیزی ئەمەی خاڵە کامەرە سپاس کاکە جەلال وەڵی کاکە عوسمان گەنجێکی دەمخۆش و بەتوانای ئازادی هیوای سەرکەوتنی بۆ خوازێم و سەرکەوتنیش بۆ ڕادیۆکەی ئەوە خوازم سپاس دەکەم هاوڕێ گیان تۆ برای منی چاو ماجەکە بەڕێزی کاکە جەلال هەر سەرکەوتوو بن زۆر زۆر سپاس دەکەم هەڵبەت کاکامەران ڕەفیق مناڵین من و کاکامەران وایە خاڵە کامەرە بەڵێ بەڵێ ئەرەوەڵا حتمەن ڕێز و سڵاوم هەیە بۆ برادرانش لە چواردەوتن چاوی هەمویان ماجەکەم بە قوربانم بم کاکە جەلال جان دەستخۆشتان لە یەکەم هیوای سەرکەوتنی باشتر و پێشکەوتنی باشترتان بۆ خوازم بە قوربانە بم برای ئێمەی سپاس دەکەم زۆر مەمنون بەڕێزی کاکە جەلال لە دەورێ گەڕێم عەزیەتی کێشا سپاس بۆ تەلەفۆن چاوەکانە ماجەکەم پەیوەندیمان نییە پێ دەڵم ئازادی بە دوای یەک ئێستا هەمووی سەرا ئەگرێ مامەسا عینەدین مانگە لێرە بوو منیش برادەرێکەیە زۆر هیوایەتی سەوتی مامەسایە با بڵێ تەلەفۆنی کردی کاک جەلال ڕۆشتۆتەوە وتم نەڕۆشتۆتەوە دەوتی بە قوربانە بم پێی بڵێ بۆ چواردەی مانگ وعد بە کەس نەیە چواردە ڕۆژی مابوو ئیتر نازانم مامەسا کێشەی جەوازی بۆ دروست بوو ئەی لە نشینگە و شت کێشەیەکی بۆ دروست بوو دوانزەی مانگ ڕۆشتەوە وەڵا تەلەفۆنی بۆ کردم تی حازری وتم نە ئەشەویلا ڕۆشتۆتەوە تی بابە میوانم هاتووە لە کوێوە لە هەولێرە و لە گەرمیانەوە ناکرێ و وتم کاکە من یەک دانە بۆێنم ئێستا ساڵی چەندەیە وتی 2007 وتم ئەگەر مامەسا عینەدین نەبوو هەشتا نەبوو گوێم ببڕە وتی کاکە تۆ هەموو شتەکانە فشکاتەوە مەیکە بەین و بابە میوانم وتم بابە وەڵڵا بۆ دێنم وەڵام منیش عوسمانم هێنا چی لێ بکەم وتم عوسمان جان مشکی و هینێکم بۆ بکەوتی بابە مشکی لە کوێ بووم وتم کاکە خۆم بۆ دێنم تۆ قەچیە یەک کڵاو مشکی و عینەچێکم کردە کردم بە ژوورە هەر هەمووی لەبەری هەستا کابرا لە هەولێرەوە هاتبوو ئەو ئەدی کاک جەلال بە قورئان ئەمەی مامەسا عینەدینی نییە من دیومە وتم بابە ئەوە تۆ حەقە نەبێ با بێڵە وەڵای تر باش بوو کەوتی زۆر جوان ئاخر شتی مامەسا عینەدینەوە وتیان کاکە ئەشەدوو مەمنونین مشکی و شت و عینەکەم لێ کردەوە وتم عوسمان جانی تر دەتوانی بچیتەوە سەر شەریکەی خۆ یەک کێشە چێ
کاکە ڕۆمان لە سلێمانیەوە کاکە ڕۆمان گیانم کاتەوە باش ئەم کاتەوە بە قوربانە بم هەموو کاتی جەنابە باش قوربانە بووم دەستخۆشی بەرنامەکەتان یەکەم سڵامان عوسمان قوربان کاکە ڕۆمان کاک ڕەحیم و بۆ کاکاوڕێ هیواداری هەست سەرکەوتوو بە قوربانە مامە ڕۆمان تۆش لە ئازادی دیا لە شوێنی وەڵام لە ئازادی نیم باس هەر هەوادارێک عوسمانین و دەستخۆشی ڕۆژمانێ بۆ کاک ڕەحیم و کاکاوڕێ بۆ جەنابی قوربانە بم خاوەن ڕێزی سپاس دەکەم قوربانە بم هیواداری هەست سەرکەوتوو بوو زۆر زۆر سپاس دەکەم چاوی ئێمەی خۆشی بەرنامەکەتان یەکەم بەڕاستی بەرنامێکی سەرکەوتوو و ئینشەڵڵا هیواداری هەست بەردەوام زۆر سپاس دەکەم ئێمەش بە ئێوە سەرکەوتوو چاو ماجەکەم قوربان کاک سەراجان لە دەوری گەڕم کاکە ڕۆمانی کاتێکی خۆشخوای زۆر زۆر سپاس دەکەم لای ئێمەی خۆشەویستانە چینە لای گۆرانێکی کا عوسمان یەمەوە خزمەتان لە خزمەتان نابم کاکە حازرن ئینشەڵڵا نەشمیلەکەمان بۆ بناڵێ یاڵ خۆشەویستان چاوتان لەسەر تیکتۆکی جەلال گۆڵەیی لامە بن دەستی کاگرێباس خۆش بێ کردێتەوە بەرنامەکە ڕاستەوخۆ ببین لە خزمەتانە خۆی ئەمان بەدریە كتان كان بايجارة كان بايجارة حاور نشمي جان بيان فيا قريم هدايا وارا هدايا وارا حاور نشمي جان وكذنا من تاثر لا دنيا تاثر لا دنيا هاور نشمي جان أفهم صالح دوراني جابي دوراني جابي هاور نشمي جان كدني جنابا جاران درابي جاران درابي أيوة نشمي جان كدم بازوكو هاور نشمي الجان هيدر بسني ربوار مهارم ربوار مهارم هاور نشمي الجان وصادقامو
بشاردنا خواب بشاردنا خواب هاوارنا الشميل جان جانا كمان بهارو تمنى وقوياك بآوا جانا تمنى وقوياك بآوا سيبري عمر كوثاي فيات واو من بلبل ملباخا نما هيا تاكيداني جاب بتاستا ويا وانا نمباي انا ستاويا انا سيسارنا شولة بنيانا اخو اخواك ايمان شيد بصريانا فلاقتك فلاق لدرقا بصاحتك كاكي وزمجنون لخاكا كوزام كاكي دردويا بمكابة مريدوان كاكي دردويا بمكابة مريدوان بشيعقال من بشم كمبوها أواشك بعيدا فشار وقنبوها شاب خاطرة فر لمين وزيان والله دراج عذاب ومني وانوزيان والله دراج عذاب ومني وانوزيان فلاقتاقاي فلاقتاقاي فلق لدريقا سزاهتاقاي كيف شوحات بنالم زناي كاكينا منال بنالم وناي كاكينا منال بنالم زناي یاخوا دەستان خۆش بێ کاوسمان دەنگێ نەڕزێ دەستی خۆش بێت و گۆرانی خۆش بوو بە دوایەکان تەحویلە کرد دەستی کاکە هاوڕێ و کاکە ڕەحیمیش خۆش بێت ئارێوە کاک بورهان ڕۆی گۆران هاتە شوێنەکەی بەخێر بێی بابە چاچی بابە ئەڵەی جەماعەتی پەتریپۆتی تۆزە یەکتر حەزەکەی منی ژەڕۆم بایەکێ بێتە شوێنەکەی من کاک گۆران زۆر بەخێر بێی گۆران
بانە گیان ڕێز و سلااوم هەیە بۆ جەناب سپاس دەکەم چاوی منی من کە هاتی شتێکی زۆر خۆشی خۆمانم بیرکەوتەوە کاتی خۆی هونەرمەندێکمان با بڵین هاوسەرگیری کرد ئێمە ژەو کاتە هەمومان بەعام لە 1 ساڵا تقریبان ژنمانێنە ئەو نامێنێ ساڵی 2005 بوو گۆران من و گۆران و زۆر بین ئەو مەجموعە برادری کە دایمە بەیەکەوە بووین ئیتر هەڵبەت لە حەفلەکە کە چوین هەمومان عایلە ئاوە دانیشت بووین لەسەر یەک مێز بووین پیاوێک هەڵەپەڕی زۆر جوان هەڵەپەڕی با بڵێن باڵا بەرزێ بوو بەڕاستی پیاوەکە قۆز بوو خێزانی ئەو کوڕی ڕەفیقیشمان با بڵێن تۆزێ قۆشمەچی و ئەوەیە ئەو کوڕی ڕەفیقمان دانیشت بوو بە خوشکی گەورەی منە ڕێزم بۆی هەیە بە هاوسەرەکەی و وتی ئەوازانی چێ بیرتە گۆران وتی نازانم نەوەڵا وتی ئەوە هاتە داوام هەر جوابیشم نایەوە شوم پێ نەکرد ئەمیش ئاوا سەیری کرد وتی وەڵایی بۆیە هەتا ئێستا شەر هەڵەپەڕێ ئاوە وتی بۆی عنی چی وتی لەبەر ئەوەی لە خۆشیە کە توی بۆ نەبووە چۆن هەڵەپەڕێسەر چۆپی گرتووە ڕێز و خۆشەویستیم بۆی هەیە هەردوو چاوی مازەکەم ئەرە وەڵاوتی لە خۆشیەوەی کە جەنابی شووی پێ نەکردووەتی ئەوەتەوە هەڵەپەڕۆ منی ژەڵی خەبەری ناخۆشم بۆهاتۆ تۆ لێرەیە دانیشتوو کا عوسمان دەست و چاو خۆش بێ و دەمە خۆش بێ دەنگت یعنی چۆنەڵی من چەند دانیشتێ تۆم بردووە بەداخەوە نە تەسویری تیابوو نە تەجلیلەتە وایە دانیشتەکانی من ئاوا تۆزە تایبەتە بەڵام تۆ غێری لە ڕادیۆی تەکسیش نەبێ و کاتە بەرنامەیەکمان بۆ کردی لە هیچ شوێنەکەەوە دیار نی کوڕی باوکم ئەخر خۆ بڵێم چی نییە تۆ ئەبێ ئەو دەنگە خۆشە و پێوەیە ئەزانم ناچێ بەڵام نابێ کاکە ئەو دەنگە خۆشە یعنی لەگەڵ ڕێزم خۆ زەلام هەیە بە قەرنی ئەو دەنگی خۆش نییەوە 20 کلیپی کردووە ئەمە ڕاستی ئیشەڵا دەرکەوە من وەک خۆم لە خزمەتە من بەخوا بەزەم بەرنامەیەم هەیە ئەویش بە دەردی کابراڵێ یەک دوو جار تەلەفۆنم بۆ کرد و جارێوتی لە هەڵەبجەم لە ئیش و جارە نازە کاک ڕێبواری باڵەبان هونەرمەندی خۆشەویست هاوڕێی خۆشەویستمان ئەندامی ڕادیۆی میلی گەڕیان کاک ڕێبوار جانم کاتە باش کاک جەلالجانم کاتەوە باش بەساخەڵ برای بەڕێزی ئەمەی سپاس دەکەم بە قوربانم دەستخۆشی بەرنامەکەتان لێکەم بە قوربانە بم چاو و ماجەکەم دەستخۆشی بۆ کاک ڕایم و کاکاوڕێ ئەو هونەرمەندە بەڕێزەش وەساقەم کاک جەلالجان وەڵی گوێم لە لایفەکە بوو سەوت تۆزێ باش نییە ویستم ئاگدار بکەمەوە تۆزێ خاوە بێ و بەریە با بڵێ لە لایفا وایە بەس وەڵی لە لایفەکەەوە گوێم لەبێت بڵێ بەخوا دووسێ جواب زانی سەڵەمەکەی ڕاحی مەریەیە بەس وها نەبووی تر لە کاتی گۆڕینەکە شەوا بوو لە کاتی مۆزیقا شەوا بوو خاوە دێتەوە بەریە ویستم ئاگدار بکەمەوە کاک جەلالجان لەوا چێ مامە ڕێبوار خەتی جەنابی خاو بێچکام ئێمە 5-6 کەسەوە مەلاحەزەیەکەن و هینیەکە نەڵە یەک کێشەی نییە لای منیش ئەم دەقتان دقەیە کێشەی نەبووە بەس بزانە خەتی خۆ خاو نییە خاڵۆ گیان ناوەڵی چوو بەکارێنم بەخوا خاو نییە دەی وەڵی نازانم لای ئێمە عیبی نییە دەست خۆش باشە بەساقەماگەدار تاکەمەوە دەستخۆشی بەرنامەکەتان لێکم دەستخۆشی بۆ هەمووتان بەساق زۆر سپاس دەکەین هاوڕێی خۆشەویستمان کاکە ڕێبواری باڵەبان چاوی ئێمە قوربانم کاتێک خۆش بەساق قوربانە بم لای بەڕێزی سپاس دەکەم تەوان گۆران کاک بورهان خەتێکی تەلەفۆنی یابوونێ ئەو کاتە موبایل و شت نەبوو خەتی تەلەفۆنیان بەکرێ بەڵێ نۆرمال بوو 2692 بوو ئەگەر ئێستش دەبەرمە ئیتر چۆن ئەڵێ ماشەڵا دووسێ خەتی هەبوو کاک بورهان بەقەر خەتی پاسێ پاری پێیا کرد من و سەرکەوتی باڵەبان و هونەرمەند ڕەسوڵاوارەی مام و خوا لێی خۆش بێت جەمالی بران بووین ئەم چوارە بەیەکەوە بووین ئیتر چۆن ئەڵێ برادری چشمان جیازیە بوو جیازیە بکرێت ئیتر خۆ کاتە ساحەب جیاز لە گۆرانی بێژ و ئاسمەکە زیاتر مەرغوب بوو بەڕاستی بووە حورمەتێکی تایبەتی لە بگرتایە بۆی نەیە بەکرێ بە یەکێکتر بە ئێمەی باە ئەو زروفەوا بوو وەڵا کاک بورهان هاوتی کاکەوتم کاکەوتی پارەی تەلەفۆن هاتۆتەوە تم چۆن یعنی وتی یعنی پارەی تەلەفۆن هاتۆتەوە پەلەم بۆ مەکە وەسڵەکە بۆێنم کە هاو کاک بورهانم بینی سوور هەڵگەڕا بوو وتی ئەمە چییە وتم بۆ وتی ئەم ڕقەمە هەر ناخوێنرێتەوە ئاوا سەیرم کرد 3700 دینار سویسریەکەیش وتی ئەمە ئێوە چیتان کردووە کاکە وتم وەڵی برایمە کابرا تەلەفۆنەکە بۆ حەفلە یا تەلەفۆنەکەکەین بۆ هۆڵەکە ئەمە تمەز ئەو برادرە لە 12 شەوە حتا 6 و 7 بەیانی بۆی دانیشتووە لەسەرشان چی بکەین چی نەکەین سەرسیسی قوربەسەر جوابی تەلەفۆنیشی نایەوە سەرکەوتی باڵەبان
هەر نێ هەر جوابیشی نایەوە هاتووی 1000 دیناری بەرەکەوت ئێوتی کاکە من هەر جوابی تەلەفۆنیشم نایەوەتەوە نەک پێی بکەم بۆ 1000 دینار بم کاکە بوو بە یەک بیگرە و بەریێ بە شەرەف مام و برازا و برا خەریک پەلامات یەک بیت کاکە پارەکە خەیاڵی بوو کاک بورانتی کاکە یەک شتان بۆەکەم وتمان ئادی بە قورئان خەتەکە وازان خۆی بە 10,000 دینار بوو وتی ئەچم بۆتان ڕاکێشم ڕاستەیەکی دۆزیە و چوو ڕاکێشا کە هێنای هەر هەمووی یەک ڕقم بوو 152 بوو تازەی تر هاتبوو ئەم 152 خۆمان وەڵا دامان نیشان کاگولانی بەس بزانم کاکە تۆ تااقەتەکەم پێ بڵێ تااقەت هاتی تیای بوو 9 سەعات 9 سەعاتەوەرە قسە بکەیت ئاخر ئەم گوێ گەرمە بێ کاکە ئاخر خۆ بە جدی مێشکوی نامێنێ وەڵا کاکە هەرچی هێنامان و بردمان بە شەرەفم بەقەی یەک سڵحی عەشایر خەڵق دانیشت قسەی لەبەی ماناکرد ئاخریەکەی وتی منیش بە پشکی قسە کۆر کاکە پشکی چی بۆ خاتر سەرەی و کاکە من هەر هیچ هەر خۆت قوڕ بەسەرە هیچ لە هیچانە بوو بە شەرەفم داماوە بەو بارەش 700 دیناریە ڕێز و خۆشەویستیمەیە بۆ کاکە سەرکەوتی باڵەبان چاوی ماجەکەم ئەچینەوە لای گۆرانیەکی کاعوس بە قورئان عوسمانەوەم حەز لێ خواخوامە هەر تۆ گۆرانی بڵێ ئەچینەوە لای گۆرانیەکی تری کا عوسمان و لە خزمەتتانە دەبینە بابە چۆن کۆراوە بەڕاستە بە شەرەفم ئەو بیری خستمەوە باش خۆشەویستان کورە هەر ڕۆمان ڕۆژاکو کاکەەوە من یە ساڵە شت بازەکەم ماشەڵا تەواو نابێت دەست و چاوی لایفی ئاوی چی تۆ ئاوی سلێمانی زۆر سپاسیانەکەینەوە پێویست ناکات جاچ ئاوێکە شیرینە ڕەحی ماوی وام نەدیوە دەست و چاویان خۆش بێ بەڕادێک و مانی 50 کارتۆن ئاویان بۆ ناردوین جا بەخوا و 50 کارتۆنە و نەزۆر ئازان مشتریە نادۆزمەوە نەختێکی فرۆشمەوە خۆشەویستان 0 4 52 64 0 4 خۆشەویستانی تاراوگا ئەتوانن بەم کۆڕەکە تەلەفۆناتمان بۆ بکەن بابە جان چێ ڕێز و خۆشەویستیمەیە بۆ کاک عوبێدی حەمەچیلۆ ئەگەر لەسەر خەتی پەیوەندیمان پێوە بکە لە خزمەتان کاگومێت هاوڕێی خۆش کاک عوبێد ئەرێم ڕۆبۆوام لێ هاتووە ئەی هاوار بە قورئان تۆی هەتی و ڕازەکە وا پیا و مشەوەژەکە عوسمان ئەڵە سەیرم کەی لێم تێگەچێت کاکە با بچینە لای گۆرانیەکی خۆشی کا عوسمان و دواییەوە خزمەتە کەتان چەند و کوشانوە بۆ وا دەزانێت بەڕی میوانوە بۆ وا دەزانێت بەڕی میوانوە گەری لەگەڵ منە مەیلی خەلافە داوان وێران بی کەسی نەمێنێ باە قوژ لابان مانت بخوێنێ باە قوژ لابان یانت بخوێنێ باوانی لەیلاش هەر قوردە پێون
بۆ دیدەن مەجنون شیوانە گیارمێ بۆ دیدەن مەجنون شیوانە گیارن گۆڕەکەم لە ڕێی خێڵان بێ نزیکە وارگەی جاف و گۆران بێ کێلێکی بەرزیش بە قەڕی باڵایشەن لە ژوور سەرم بێ نەزیاد و نەکایە کە باردی دانا خاکی مەزارم ئەو کاتا دەرچێە گیانی نازارم بڵێن بە شەمی شای چاو مەستان لەگەڵ تەرماکەم بێم بۆ گوارستان لەگەڵ تەرماکەم بێم بۆ گوارستان هەڵوەری ژاکە وشک بوو ڕیژەی گوڵم لە خاکە وەک توان پەپوولە جەنایەڵێکم شەر تاشقاکەت دەرنەکەم لە دڵ شەر تاشقاکەم دەرنەکەم لە دڵ وادەی من و تۆ دیوانی خوا بێ مەگەر ئەو ڕۆژە دادم ڕەوان بێ هەر لە ناو گۆڕە هەر چاوەڕوانم تەشریبیانی هەرانی گیانم کە تەشریبیانی هەرانی گیانم ئەی دڵی خەمبارە بەسیار تابەکەی گریان و زار جنة تازە بێسوودە خەیاڵی مەسکەن و دیار بێسەلیقا هەوری نەتبەت وا لە بەختم جەم بووە بێسەلیقا هەوری نەکبات وا لە بەختم جەم بووە تاو تەرزەی مەینەدی پەیپەی لەسەر ئەڕژێتە خوار یاری باڵابات هیواژیانم ساتێ گوێ بگرە تۆ لاگریانم
چاوم ئەوەن داگریم بیگەلارەی خوا بگەم بە فریایم بیگەلارەی خوا بگەم بە فریایم بارانە نازانم بۆچیە کاڵێباری کرد خۆم لە شوێن کواتیە کاڵێباری کرد ڕووم لە شوێن کواتیە بدبختی بختم هر نبرایا بدبختی بختم هر نبرایا سیاه چارایم دنگی دایا سیاه چارایم دنگی دایا من علای تو گربی وفایا نازرانم و عادت یانوایا فرمیز مریجا واشقی منتو چونگلالای بار عمری کواتایا عمری علا دستو جاری درینایا بارانا نازانم بواچیا کالی بارکا روم لشوین کواتیا او جباری کر خوام لشوین کواتیا شوارابي لا ريداتو دايما بقاربن شو دارو بيشو تاتوا بيدي نبيا بيراجن كالي بمداري حرام بيلامن هركس يبيك كورج داري اقادا فمجي القاي غمباري بارانا نازانم بواچیە بارانا نازانم بواچیە کاڵێباری کرد ڕووم لە شوێن کواتیە ئەو شەباری کرد لەگەیما کواتیە یاخوا بە خێرێنەوە سەر ئەو پانایی چاوە وسمان گیان دەمە خۆش بێ زۆر خۆش وابزانام تۆزە هیلایکیشم کردی وتم تەحویلی بکە چکا تۆ خۆیشم کاگ یەک دەق کاگ ئەحمە خۆشناوەتی لە هەولێری قەڵام نارەوە شاب گیان چۆنی برا لێ برا گەورم چاس بابە باشی برای من وەزت چۆنە لەخوای گەورە بە زیابێتەوە باشی والله الحەمدولله ئێوە بازم باشم یاخوا ئەی سەوت و دەنگ و ڕەنگ و سوورە و کورە هەمووی چۆنە والله گوتی هەمووی پێرفێکتە تەواوە ئەدمینەکەمانەڵێ بێعیبە دەست خۆشی و بەرنامەش لێ دەکەم یا خۆ سەرکەوتن بە خێرات میوانەکان دەکەم دەست ماجەکەم سپاس دەکەم کاک جەزاڵە جەلال لە پێفێکت ناس کاکە بێعیبە بێعیبە ئاوا بۆم کە بە کوردی با بە فەرسەفە و شت لەگەڵ نا لێ مێن برام کابرایە پێنجێنیم چوزانم ئەو شتانە خوا کاک جەلال نایە کۆمپانیای ڕۆژەکەی گوتت ناوەکەی بێنەوە های چی بەخوا بۆم ناهێ شاب
های مەرماچێت های مەرماچێت بارانەوە باران کاک جەلال گیان وەڵای داواکاریەکم هەیە بەس نامێ دڵم بستێنی بەسەر چاو بەرنامەکەت فریە وایە ئارەوەڵا یەک گۆرانی خۆت کورە بۆ خاتی خوا و پێغەمبەر وەڵای گوتر نایستێنم کورە ئەو کوڕە دەنگ خۆشە مێناوە بۆ خاتری خوا و پێغەمبەر من گۆرانی چی بڵەمەی هاوای کاکە لەشی تاک بێ دەنجی خۆشە بەس حەزم یەکێم لە گۆرانی چی تۆش بێ بەسەر چاو شتێکە هەر بۆکەم بەسەر چاو دڵە ناشتێنم بەسەر سەر بۆم قوربانی تۆ لە دەوری گەڕەمشار گیان دەست و چاو خۆش بێ بۆ ئەو هەموو ئەرک و ماندوو بوون و عەزیەتەی کە لەگەڵ ڕادیۆی گەڕیان و ئێمەیە ئەی کێشی سپاس دەکەم لە خزمەتم برا لە تۆ چاوی ئێمەی ڕێز خۆشەویستی بۆ مامەزەدا و مامبورهان و کاکە ڕێباز بە قوربانە بم ئەوانیش ڕێزی تایبەتیان هەیە بۆ جەنابێت خۆشەویستی کاتێکی خۆش بۆ ئێوە بۆ جەنابیش سپاس دەکەم لە دەوری گەڕەم کاک ئەحمەد گیان تۆ برای ئێمە تەبەن کاک بوران ئەمە چی بیرە خاتەوە بە شەرەفم نازانم جەزای سازەمەی ئەمڕۆ لەکوێوە پێیاکەم ئاخر قەی ناکا کاکە تۆ میوە دەست نەکە و ئەمە نەبێ ئەمە لە هینە چیان پێ و کاتی خۆی شەمامە لە تۆپە هینەکانی ژە چێەوەی کاتی خۆی دەستە خۆش بە قەیسی سێوەکە عیبی نەبوو بەس بەخوا ئەمە نەشۆیە نایە زۆر احتیاجی بی ئەمە ترشیشە هەر ناخورێت کاک ئەحمەد خۆشناوەتی وەڵڵاهی نازانم کورە وەڵڵاهی تەکلیفەکەی نەوعێکە نازم کورد گۆرانی شتیشم لە بەر نییە مشکیلەکەمە ئەوەیە عوسمان بۆ گۆرانیە نەڵێن بەیەکەوە کورتیاوی چاو خۆشەویستانە چینە لای گۆرانێکی تری کا عوسمان ئەگەر کرام نیش یەک کۆپلەی لەگەڵ ئاڵم بۆ کاک ئەحمەد خۆشناوەتی دەڵێ شوارگا و هەر گەڕیان بە قوربانم کورەوام لە خزمەتە ئەوە تەبەقە کوێیە عیبی نییە بۆ من بەرزە بەس عیبی نییە کورن نەو وەڵاغۆ زۆر احتیاجیە پەیوەندیمانەیە یەک دەقە کاکە هاوڕێجیان بە ئەو پەیوەندیە ژوەرگرین زۆر لەسەر خەت نەمێنێتەوە کورە بانە کوا دەنگم خۆشە خوا ماڵە ئاواکە وەڵا بۆ قسەکردنیش خۆش نییە کاک بوران دەنگی خۆش چێمان لەگەڵە گەشبین خان لە کەرکووکی قودسی کوردستانەوە السلام عليكم یەک تۆز دەنگی گەشبین خانم بۆ زیاکە عەزیز السلام عليكم عليك السلام ورحمة الله دادە گیان خوشی بەنامەکە لێکم زۆر زۆر سپاس یەکەم جار لەم بەرنامەی ڕۆژدارێکم زۆر سپاس دەسوچاو و خۆش بێ و خۆشحاڵ بووین سپاستانەکەم بەڕێزن گەورە پاداشتان دەدە ئینشاءالله زۆر سپاس دەکەم زۆر سپاس دەکەم چاوی ئێمەی خوشکی گەورەی ئێمەی گەشبین خان سپاس بەڕێزی برای گەورەی چیت هەیە بۆ بەرنامەکەم و بۆ کا عوسمان و داواکاریەک شتێک لە خزمەتتا بێت وەڵاهی تەنها دەستخۆشی بۆ ئێوە زۆر سپاس چاوی ئێمەی هیچ داواکاریەکی تر نییە لە خزمەتتا بم نەوەڵا دەستخۆشی بۆ بەرنامە جوانەکە زۆر سپاس دەکەم ڕێز و حرمەتمان هەیە بۆ تەواوی خەڵکی کەرکووکی خۆشەویست و سەربەرز بێ زەحمەت وەڵامە پرسیاری پێنیە فەرموو ئەڵێن پرسیار وەڵامی پێنێ نەوەڵا پرسیار وشمان نییە من هەموو یەکشەمەیەک هونەرمەندێک ئاوا بانگێش دەکەم هونەرمەندێکی دەنگخۆش گۆرانیمان بۆڵێ ئێمڕۆ چی هونەرمەندێکە بێ زەحمەت ئەمڕۆ کاک عوسمان فایق هونەرمەندێکی شاری سلێمانیە گەڕیان بێژە با بڵێ بەڵێ لەوی بە هیوان سەرکەوتوو بێ ئینشاءالله سپاس دەکەین گەشبین خان زۆر سپاس هیوان پەرەزە لە هونەرەکەی سەرکەوتوو لە شتاق بێ جەنابشی دەشتاقی خۆشحاڵ و بەختەوەرم زەرپان خۆش بێ و خواتان لەبێ من زیاتر ڕێز و حرمەتمان هەیە بۆ جەنابت و بۆ هەموو خەڵکی بە شەرەفی کەرکووکی سەربەرز و ئەزیز دەست و چاو خۆش بێ گەشبین خان زۆر سپاس دەکەین دەستی خۆش بە یاخۆ کاکە هاوڕێجیان با بچینە لای گۆرانیەک
گیانەمەوێ بمرم لاردان لە چاڵ گیانەمەوێ بمرم لاردان لە چاڵ باگەردی لەشمە برزە لە ناو خواڵ گیانە نەک بەک ملکەچیە بژیم چەند ساڵێ دژمن زیندانیە خۆم پێڕاماڵێ هەیدا دەیدایت ئەریا جا چوان شێت نابێ کاڵەجان خوانە دەمێ باسەری باوانمێ خوانە دەمێ باسەریدا والله حیفە بوان نوتوە عزیزەکەم وا دەسمان لێک بەریدا هەی باوانی باوانم تۆی باوانەکەی شیارینێ شلەرجان لە خوام تاوەبە کاڵێجان تۆ مەرگێ نابینم عزیزەکەم تۆ مەرگێ نابینم هەی بەرمەکەم باوانم تۆی باوانەکەم نابێ ئەریا بەمدا مۆدەسا کاڵەجان خوایارپەری دانابێ عەزیزەکەم خوایارپەری دانابێ توان شێت نەبێ باوانمێ توانەما دێنە ئەرێ نەبماوە مەجنوونی کاڵەجان تواو سەری کێنە ئەرێ شەربێ لە دوای تۆ ئازیان تاقەتعی نازەریکەم ئەرێ قەدعی ڕابیتەی باوانمێ وەقەدعی نازەریکەم هەی هەی بەرمەکە باوانێ تۆی باوانەکەی شیارینمێ شلەرجان لە خوام تاڵە عەزیزەکەم تۆ مەرگێ نابینە ئەی دەست و چاو خۆش بێ پاشە عوسمان جا من وتم کۆپلەیەکەی لەگەڵ ئاڵم تۆم گۆرانیە چی بوو وتم ماڵێ با قوڕنەجیرێ
من خۆم نایزانم ئەمیش گۆرانێکی وت بە شەرەف حد بە من ناوترێەوە دەست و دەمە خۆش بێ کاکە کابراڵە کۆپلەیە گۆرانیمان بۆ بڵێ نەی تۆ مەقام بڵێ دەستە خۆش بە کاکە هاوڕێی گیان ڕەحیم گیان دەست و چاوە خۆش گۆرانیەکە خۆش بوو دەست خۆش بێ خۆش ئەو بەڕێزە ژمارە تەلەفۆنەکەمان لە لایفەکەی دانێ بە قوربانە بم داوایەکەن ئەو مایکەیش و قسە نایە بۆ من ئێستا هاتەوە بابە خۆشەویستان 1970 471 52 64 ئەمە ئاسیایە بابە 0 ئەمە ئەو بەڕێزانەی کە لە تاراوگان ئەتوانن بە ڤایبەر و وایستاپ تەلەفۆنمان تەواو واتس کاکە ئەم کەلیمانە من فێری نابم فۆڤە زۆر نییە برای دایکم کێمان لەگەڵە وڵاوتی تاسڵونجە ئەیڵی سەریە نەنە خوا حەسکە کاک عەلی لە سلێمانیەوە کاک عەلی گیان سڵاو لێ بێ ئەم کاتت باش بەڕێت هەموو کاتی جەنابیش باش دەستخۆشی بەرنامە جوانەکەتانێ دەکەم بە قوربانم کاکە عەلی گیا دەستخۆشی لە تەواوی ستاتی ڕادیۆی گەڕێن دەکەم سپاس دەکەین بە ناوی ئەوانیشەوە بەڕاستی ڕادیۆیەکی جوان و ئەنجیلانێتان پێشکەش کرێ بە ئەوای کوردستان هەر بە دڵی ئێوەی بەڕێز بێ ئێمەش هەرەوەمانەوێت ناتەنها دەستخۆشی من بۆ تەلەفۆنم کرد بۆ یەکەم جاریشە بەشداری خۆ بەرنامێ تۆ برای ئێمەی چاوی ئێمەی کاکە عەلی گیان سپاس دەکەین بەخراپی جوانە بەڕێزەکەتان زۆر زۆر سپاس دەکەین بە ناوی کا عوسمانیشەوە دووبارە دەستان زۆر زۆر سپاس دەکەین کاک عەلی گیان دەست و چاوە خۆش بێ سپاس بۆ پەیوەندیەکە خۆشحاڵ بووین چێ کاک سیروانی باڵەبان کاک سیروان گیان ئەم لەحزەیەوە باش هەموو کاتێکە مامە جەلال گیان باشی برا گیان چۆنی هاوڕێ گیانە حاڵە باشە قوربانم چاوە ماچەکەم ئەرە کاک سیروان من هەر لە کەوتوتەتە کوێ بۆ خاتری خوا من ژێر عەرز بە دوای تۆ یاگەڕێ چاوە ماچەکە مامە جەلال گیان وەڵایی هەر بە ئیشی مەعرەز مەشغوڵم یاخوا ئەو لە شەو ساغ بێ سڵاو ڕێزمێ بۆ برادر بۆ عەسفە خۆشەویستانە کاکە هاوڕێ کاکە ڕەحیم سەرکەوتووم سڵاو ڕێزمێ کاکە عوسمان زان کاکە سیروان گیان برای گەورەی چاوە ماچەکەم ڕێزمێ بۆیان قوربانە بێت دەستخۆشیتان لێکم بەڕاستی کە عوسمان نازانم باید چی گۆرانێ بکەم هەمووی خۆشە بەخۆ وەڵا عوسمان هەر قسەیش کا من پێم خۆشە وەڵا دوسێ سوتفەمان کرد بە یەکۆ چووین بۆ باخێک بەڕاستی دەستخۆشی لێکم سپاس دەکەم کاکە سیروان وەڵاهی ئەی خۆ تۆ ئێستا نازانم هەر تەقەتەقی کشمان بۆ بکەی باشە تااقەتی وەشە نەما وەڵا لە خزمەتم لەگەڵ کاکە هاوڕێشە یەک دوو جار سوتفە یەکمان کردووە و دە باشە دە بەخواوە من تۆزە لە چاڵام بۆیە نەمبینی نەنام تۆ برای ئێمە کاک سیروانی گیان تۆ قوربانم چاوەماتم وەڵا تابعی بەرنامەکانەکەم زۆر خۆشە دەستخۆشیتان لێکم لە خزمەتای بەڕاستی جێگەی شانازی ئێمەی هونەر زۆرمان پێ خۆشە دەستخۆشی لێکم ئەگەر ئێوە متابعەمان بکەن زۆر موهیمە چکە ئێوە ئەگەر ڕەخنەیە شتێک هەبێ کورە پێمان بڵێن پێم خۆشە وەڵایی هیچ ڕەخنەیەکمان نییە بەڕاستی متابعەکەم هەموو بەرنامەکان مەگەر بڵێم چی مەژغوڵ و مەگینا دایم ئاگادارم کۆمنتیشە نووسم بەڵام کرد جاری وایە سوپاکە نایبینن یا خەجاڵەتم بە قورعان ماشەڵا ئەمنە کۆمنت زۆریە ناتوانانی ئەو هەموو بخوێنیتەوە کاتی بەرنامەکە تەواوە بێت وەڵا زانم یاخوا لەشتان ساغ بێت با لە کاتان نەگرم زۆر خۆشحاڵم چاوی و عاتفە خۆشیتانە ماچەگەم برای ئێمە برایش کە پەیوەندەکەی بۆ وەرگرتن دەستخۆشی لێکم هەردوو چاو و ماجەکەم خاڵە سیروان گیان ڕێزمەیە بۆ برادرانە بۆ یەک بەیەکە با قوربانم چاوتا ماچەکەم سەرکەوتوو بن ئینشاءڵڵا خۆشحاڵ بن زۆر خۆشحاڵ بن هونەرمەندی خۆشەویست کاک سیروان ڕێز و خۆشەویستیمان بۆ هەیە قوربانم برا گەورەی هەر لە خۆشییا بن سڵاومان هەیە زۆر مەمنون خواتانەکەم قوربانە بن دەست و چاو نەیەشێ زۆر زۆر سپاس دەکەم بەساقە بن کاکارزان فاروق هونەرمەندی خۆشەویست عاسفی بە توانای شاری سلێمانیەکێکە لەو عاسفە کۆنانە کارە گیان هەردوو چاو ماجەکەم تۆ برای منی عەزیزی منی زۆر خۆشحاڵ بووین ئەیوو ها کا عوسمان
وازان پیشەیەک دێ من وەڵی زۆری شەکەم باش سەرەکیەکەیانم پێ بڵێ ئیشی لە بەخ یاخوا لە شە ساڵ کاوسمان لە بەخچاکەکەی باش چێ کاگاوکار لە سلێمانیەوە کاگاوکار گیان عەسرێ باش بێ چۆنی قوربان گیان چاو ماجەکەم قوربانێ چاو ماسە ڕێزسڵاو برادەرانە هەیە بە قوربانە بم خاڵ و هاوکاری گیان چاو ماجەکە کاگە جەلاتیان خوا یەکتی بەسەرهاتی خۆ دەژێریت بەس ئەمەش ئەبێ وعدمە نەبیجێڕیتەوە ئەگەر نەموت بێ بەسەر چاو نەوتووە لەگەڵ هونەرمەندێکی کۆچکردووە ئیسماعیل چاووری خۆعافویکە بەسەراتێکی لە شەوی سەری ساڵە ئەی برا ئەمە کێ پێویستی سامان ساڵە پێویستی من خۆم ئەزانم کە هاتە ناو واتساپ پێ دەڵێم لەکیان چێ ئێستا بجێڕیتەوە ڕاستەکەی بەسەر ئەو جوتە چاوام لە خزمەت ڕێز سڵاو و برادەرانە هەیە ڕۆحی خاڵاو کارگیان تۆ گای ئەزیزی من قوربانە بم سپاس قوربانە بم چاوەکانم ناجەکەم هاو بەش ساڵی 2007 دەریامان گرت بوو هۆڵی دەریا با بڵین من و ساماڵ و کاگاو بەش و مەجموعەیە بووین با بڵین ساماڵ وتی کاگ ئیسماعیلی ژیە من نەمزانی کاگ ئیسماعیل سابووری ئەمجا بەجددی خوا لێی خۆش بێ خوای گەورە عەفوی کە گۆرانیەکانی بەمانە گۆرانی خۆش بوون بەڵام بۆ مۆسیقی زۆر قورس ئەمجا ئەو مۆسیقایانەی ئەو هەمووی بە تراکات کرا وەڵای تر ئێمەش سەری ساڵ عادەتیان هەشت و نیوەوانە دەستمان پێ کرد و ساماڵ فاسیلەیەکی وت و کاتێکم زانی خوا بەو سەر نەمزانی چوزانم ئەمە هاتی کە بینیم ئاوا بەرەو مەسلحەکە هاوڕێک ئەژنۆ پێوە نەما وتم ساماڵە من چییە وتی چییە مامەسا سمای سابووری ئایوتم بۆ قسە نەکردوتی بۆ وتم خۆ من بەدوهۆڤن نیم مردوو وتم بابم نە گۆرانیانە ئەو وەلا هیچ نییە خۆشم شەوەش متم مشەوەشی نییە بۆم لێ نایرێ برا من ئەڵەم نایزانم خوای لێی خۆش بێ پیاوێکی ئاوا تۆزێت تو ڕەوهێنیش بوو جدیش بوو وەڵا هاتە سەر مەسرحەکە وتی مەقامەکە ئەو ئیقاعەکە وتم خۆڕ بەسەرم کام گۆرانیش بڵێ تەرەیرەیرای تەرەوەر ئەوە تەبان مۆسیقاکەیم جوان ئەزانی چی ئەتەک کرد هەر حەیان پێوە نەهێش بە مۆسیقاکەیەوە نایزانم برا ئەنجا قورسیشە بەخوا هەرچۆنێ بوو سەرگوێی شکان ئەویش کە تەواو بوو ئەوە مایکەکەی خستە سەر سایزەرەکە وتی چەند ساڵان ئیشەکەی ڕوون ناوە بڵێم لەنەوە 6 و 9 بەڵام مامەسە ساڵەکە فێر بووم تی دەبڕ مامەسایە بە خۆ بگرۆ خۆ جاری نەیتە فشێنانەوە دەنگە نایە هەر چۆنە بوو وەڵا لێرەوە ڕێز و خۆشەویستی بۆ هونەرمەندی خۆشەویست کا کارزان کامیل چوم لە ئەبوو سەنا بوو ناوتم کا کارزان پیاوی چابە من هەر چۆنە بێتوانم بۆ ئاراز محەمەوە عەزب بکەم وتم بە قوربانە بم تەلەفۆنم بۆ کردیتر ماڵی ئاوا بێ هاو ئەو فاسیلەی کاک ئیسماعیل و عەسبی کرد من لە ئەبوو سەنا بووم هەتا تەواو بوو خوای گەورە لێی خۆش بێ کاکە گۆرانیەکانی بەخوا بە کەڵکی مۆسیقا و هین هاو بەڕاستی چۆن کاک ڕەباس طبعا هاو بەژۆڵا بیری خستمەوە کاک هاوکار ڕێز و حورمەتم بۆ جەنابە هەیە لە فەرماندەیی با بڵێن هینێکیان تەخەڕوجی لیوایە بوو ناوی لیوا بە ڕێزەکە نابم من ڕێزم بۆی هەیە ئیتر من و کاگاوبەش و کاک خالید محەممەد کاک خالیدی کەرسوم جیازەکانمان هەندانە هەڵبەتە منیش ئەو بەڕێزە ئەو لیوایە هیچی پێوە نەبوو ئەم داڵ و هین و ئەو شتانە منیش لەناو ئەو هەموویە ماڵە ئەوە بێ و هەموو جوندی و هینەی لێ بوو وتم ئاوارە برا جوانەکەم وڵا هاتە بەردەمتی فەرمووی ئەرە وتم کاکە ئاوێ شتێک ئاخر وتم کاکە خۆی ئێوە خەڵکە بە چی ئەزان ئالێرەیە هینتان کردووەتی بەسەر چاو قوربان وەڵا وەم نەزانی دانەیەکی بان کرد هەتا هاتە لای چوار تەحی بۆ کرد هەرەوە ساو زرم قاچێکی ها بە عەرزە وتم باوکە ڕۆمە کێ وتیان ئێوە لیواکەیە کە تەقەڕوجەکە وتم ئەمە وتی ئای وتم کاکە بۆ شتێکی پێوە نیە هەر زۆریش احتیاطی هینەکەی دایە بووە بەس عەسکەری بوو پیاوێکی سادە و ساکارە ڕێزم بۆ هەیە وەڵا ئیتر ئاو هینەکەیان بۆ هێناین و ئیتر ئەوە نییە هینەکە ئەی و ئەمریشیەکە جەرەناڵ فڵان کەس و نازانم چی و ئەمانە خالی کەرسوم لە پاڵ منە دانیشتە بوو ئەمریکیەکە وتی جەرەناڵ نازانم چێ بە ئەمریکیەکە خالی دیژدەم راوتی هی تاشیە طبعا نەقیبێکی بەڕێزی شەر لە پەنای کاخالیە بوو وتی وەڵی ڕاستیان وتووە بە شەرەفم هەچی
چوختیێت و هەچی قسەی قۆڕ و قۆڕ لەم شارە بڵاوە بێتەوە لەو بازاڕێەوە ئەرەوتی کاکە تۆ عیب ناکەوتی کابرا بابەت جەڕەناڵی ئەمریکیە خالی وتی قەیچەکانی تاشی فەرقی چییە؟ خۆشەویستی مەیە بۆ یەک بەیەکیان چاویان مازەکەم وسمان ئەرێ هاوڕێجان من هاتوو خەریکاڵە مالە بە قەبری بە وتیش کاکە تۆ لە قەبەکە ئەوەیە بە ساقەوم گیان تۆ گوێگرە واللهی ئەحمە خۆشناوەتی نازانم بە قورئان چی بڵێم بۆ خاتری خوا و پێغەمبەر تۆ باش شتێکم بیخەنەوە با کۆپلێ بڵێم نەجاتم بێ والله بەهار دەی باش کۆپلێ لەگەڵ کا عوسمان گۆرە دوو قۆڵێکی برام یەکەلی ماڵێ خۆشەویستانە چینەوە لای گۆرانێکی کا عوسمان و گۆرانێکی تری ژەڵین و ئیترە و کاتە لەوە ئەچێ بینە فلیقاندنی بەرنامەکە بابڕوا بابە ئەمە بەیاتان نییە باوکو حاشيكاوكو دوبانا لابا حاشيكاوكو كسي داري نسي والله بغير بالاكو بنرما نرما نرمو ابوي داوا بنرما نرما نرمو ابوي داوا بين اليوم دور بي خانم نزيق بوي داوا بين اليوم دور بي نزيق بوي داوا شاطر عود كريم دوبي وعد جر باوانم حاشيكا واكو دوبي وعد جير حاشيكا واكو كسي درنا تجانا بغير بالاكو كسي درنا عثمان جان بغير بالاكو ونرما نرما نرما وبويتاوا هاي نرما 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 وبويتاوا منظل جاكا كي باو كرو نزيق بويتاوا منظل جاكا كي رعيم جان نزيق بويتاوا غفري باري وباوان كان وقادالا غفري باري وكان وقادالا يم يجيرا والله سرد ملايا يم يجيرا سرد ملايا برا ونرما نرما ونرما نرما نرما بويتاوا منصلك وبخير باوان نزيق بويتاوا منصلك وبخير نزيق بويتاوا
لازم رانا بيا بشم لقلبان لم دنيا جوانا بيا بشم لقلب لم دنيا جوانا ونرمى نرمى ونرمى نرمى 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 راناكو ما جانم درجة برلقياناكو ما جانم درجة وان برلقياناكو دەست و چاو خۆش بێ داوای لێبوردنەکەم بەخوا برا من هەر خەریب و لێش و تێک بم زۆر ناخۆشم بوو داوای لێبوردن لە بینەرانی بەڕێزەکەم کە و دەنگە ناخۆشە مابێ گوێتانە خۆشەویستان من کاتی بەرنامەکەم خەریکە بەرەو کۆتاییەچین یەک دنیا سپاسی کاک ڕەحیم و کاکە هاوڕێی گوڵەکەم دەست و دەمی تۆ خۆش بێ کاک عوسمانی خۆشەویست سپاسی کاکە هاوبەش و کاکە ڕێباز و کاک بورهان و کاک گۆران و کاک جەزاکەم سپاس بۆ کاک ئەحمەد خۆشناوەتی لە هەولێر و بانەخان لە سلێمانیەوە سپاسیانەکەین خۆشەویستان بەقەی دنیا داوای لێبوردنەکەم ئەگەر وشەیەکی خراپ یا شتێک لە دەمەم هاتبێتە دەرەوە بمبورن داوای لێبوردنتان لێ یەکەم دەست و چاوی ئەو بەڕێزانەی کە کۆمنتیان نووسیوە دەست و چاویان ماجەکەم ئەوانەی کە پەیوەندیان کردووە ڕێزم هەیە بۆ یەک بەیەکیان دەست و چاویان خۆش بێ کا عوسمان ئەمڕۆ زۆرم ئەزیەت دای داوای لێبوردن لێ یەکەم خۆشەویستیم هەیە بۆ کاک مەریوانی ناسکە و کاک کامەرانە ڕۆژکە هەردووچیان ئەم بەرنامەیان بۆ دروستکردن خۆشەویستیم هەیە بۆ ئەرکانە ڕۆژی ڕەفیقم ئەرکانی نەسە و کاکە ئەرکانی دوای خۆمان سڵاو ڕێزمێ بۆ ئەو دوو بیانی بەڕاستی برا من کاکی وا و کاگەرکان برای منیشن چاویان ماجەکەم دەستیان خۆش بێ منی ژۆک جەلال گۆڵەیی هەرچی بە من بکرێ بەسەر ئەو جوتە چاوم بۆ دەکەم لەبەرەوەی بەڕاستی دەنگ خۆشە بەڕاستی کوڕێکی بە ئەدەب و بە حورمەتە فەخرێ پێوەکەین کە گۆرانی بێژی منتیقەکەی ئێمەی پێم خۆشە زۆرم پێ خۆشە و لە خزمەت تابم ئیشەڵا بەرنامەی تری و شتی تایبەتریش بۆکەم بەسەر هەردوو چاو خۆشەویستان تا یەکشەمەکەی تر و لەگەڵ هونەرمەندێکی خۆشەویستی ترە بەخواتان نەسپێرم و حەفیز ئاچینە لای یەک گۆرانی تری کە بە عارەزووی خۆی ڕادووکەمان ناوی گەڕیانە ئەرەوەڵە خۆشەویستان چاوتان لا مەبن باوکی من گوێتان نەم گۆرانیێش بێ حافیز بابە لو ساوتيني تولي براما لك يكون بالبال جاني نباما لك يكون جاني نباما
واني الزكايا عزيز ضلعكم قلوب وايتي عرفتيني فانجيت وايتي لو صاوتيني وين براما برينا كي كوانبا وربات جاني نماما يا جارية يا جشوان توان يا جيربانية لسيام بقاتا بعد وسيام وكاو يا جربي مشام جيت لي مكايا حتى وروشي وشم دنيانيا يسقفنا توانيا جام لفسينيا يسقفنا توانيا جام لفسينيا